ناژین خالد موزیکژەنی کورد دگەل من دای بەرهەڤە. بخەرەتی ناژین. زۆر سپاس. بەرهەڤکردنا ڤێ کلیپێ مەرەماتەژ بەرهەڤکردنای بۆ مۆندیالێ چ بوو؟ بەیانی باش. سپێدە باشتر. ئەوڕۆ زۆر خۆشحاڵم کە لێرە ئامادەمە لە یەکەم ڕۆژی دەستپێکی فیفا و منیش نوێترین بەرهەمی خۆم بۆ فیفا پێشکەشی ئێوە کرد. زۆر سپاس بۆ تە، تۆ بخێراتی سەر چاڤا. نۆژین، مەخسەدا من ئەو مەبەستا من ئەوە ئەز بپرسم مەرەم مەبەستت لە دروستکردنی ئەم کلیپە و دیمەنێن گەلەک جوان، تێکەلێن موزیکێن جێواز، مەرەماتە دروستکردنا بێ چ بوو؟ بەڵێ، پێش هەموو شتەکی دەمێ باسی ئەوە بکەم دەبە ئەو بەرهەمە 2 ڕۆژ پێش ئێستا بڵاوم کردباوە، بەڵام لەبە ئەو کارەساتی کە لە شاری سلێمانی ڕوویدا کە بەڕاستی هەموو کوردستان خەممان بوو، دوام خست بۆ ئەمڕۆ. ئەو ڤیدیۆ کلیپە پێشەکی دەمێ باسی میوزیکەکەی بکەم. ئەو میوزیکە سێ میوزیکە کە پێکەوەم گرێداوە. میوزیکی یەکەم کە لە ساڵی 1997، بەرهەمی دووەم کە شەکرە وەکا وەکا 2010 بوو و بەرهەمی سێمیش کە میوزیک 2022 بوو کە لەلایەن هونەرمەندی ڕەحمە و بەڵقیس و نۆڕ کە وترایتەوە. هەیە. بەڵێ، ئەو سێ میوزیکەم پێکەوە گرێدایە کە ویستم جیاواز بی. سەبارەت بە ڤیدیۆ کلیپەکەش کە هەمیشە ویستیتم ڤیدیۆ کلیپەکانم جیاواز بی، ئەم جارش کە ڤیدیۆ کلیپەکە ئەگە سەیری بکەی دەبینی کە بابەتە چ کۆمەڵایەتیم لە ناو دروست کردیە، ئەیش کۆمەڵە هونەرمەند، کۆمەڵە میوزیکژەن و گۆرانی فەیسێن کورد، بەڵێ، وەرزشەوان و شێف و تەنانەت گروپەکی دانسکەر و گروپەکی میوزیکیشم بەکارینایە. ویستم جیاواز بی لە هەر چار پارچەی کوردستان. نەوشین، چەند گرنگە موزیک و وەرزش پێکڤە بهێنە گرێدان دناوا کلتورێن وڵاتاندا؟ طبعا هەموو تەواوکەری یەکترە. ئەمن ئێستا بەشێکی گچکە لە بواری هونەری تێکەڵاوم کردیە کە زۆر پێم جوانە کە مەسەلەن ئەو هەموو بابەتە هونەریەکان پێکەوە گرێ بدەی شتێکی زۆر تایبەت دەردەچی، بەڵام ناتوان یەک بەرهەمی هەموو بابەتە هونەریەکان تێکەڵاوی بکەیت. هەمیشە ویستیتم ئەو تێکەڵاویە هەبی، چونکە هەموومان تەواوکەری یەکترین، وەرزشەوان و میوزیک و گۆرانی و گەنج چاوە پێشوازی کلیپاتە دکەن ژ دوهبەتە بڵاو کریا؟ ئەوڕۆ بڵاو دەبیتەوە. کاتژمێر 2 لە یوتیوبی خۆم. لەسەر شاشە کوردستان. بەڵێ، پێشکەشی هۆم کردبوو. ئەمڕۆ کاتژمێر 2 نیوەڕۆیە لە یوتیوبی خۆم بڵاو دەبیتەوە. یەکەم جارەژی تو کارێکی بۆ وەرزشێتکە یەز باوەرم وانە؟ بەڵێ. ئەنتە پێشتر ئەفکارە کریە؟ ناوەڵە، یەکەم جار. لە جیهانێ، لەسەر ئاستێ جیهانێ موزیکێن کوتوگو لێت بی کێ باڵاتە دکێشیتن، تایبەت ئەوێن بۆ کارێ سپۆرێ کرین، مثلا ئەوەتە تێکەڵ کری یا شاکیرە وڵا ساڵان 1997 و یا ئەف ساڵەژی کامیان باڵاتە دکێشن؟ بەڵێ. سەرنجی تۆ ڕادەکێشن؟ بەڵێ، هەر یەکە و زکرایەتێکمان هەیە. یعنی ئەمن ئەگە تەمەشا بکەی ئەو سێ بەرهەمەم کە دەستنیشان کردیا، بەرهەمەک ئینەوە تو هەفتە، بەرهەمەک ئی 2010، بەرهەمەک ئی 2022، یعنی فەراغەکەیە لە بینیان. و بە دڵنیای دوو بەرهەمەکەی دیکە هەموو بەرهەمەکانی کاسل عالم فیفا لەلایەن خەڵکەوە کە زکرایەتێکی تایبەتی هەیە. ئەمە دەتوانین مەسەلەن کە مۆندیال کە دەبێتەوە هەموو مۆندیالێک زکرایەت و تایبەتمەندی. موزیکەکەی دەمینی تایبەت. بەڵێ، سەبارەت بە بیرۆکەکەش ئەتا ئێستا بیرۆکەچی وام نەدیتە لە هەموو عالەم کە مەسەلەن ڕیمیکسەکی وا هەبی. ئەمن توانیم بە خۆشحاڵیەوە کە بتوانین خزمەتێکی گچکەی میوزیکی کللتوری کوردی خۆمان بکەین کە بزانین کوردی خۆشمان ئەو توانایە هەیە. نەژین، تو سەحتکە یاریەن مۆندیالەیان بگشتی هەلبژاردەیە؟ طبعا. هاندەرێکام هەلبژاردە؟ جەوق. نا، دەبێ بێژی تو هاندەرێکام هەلبژاردێن کە ئەس دشێن بێژم ئەس هاندەرە ئیسپانیام، تو هاندەرە؟ پێم باشە نەڵێم، چونکە ئەوانەی کە لە بواری هونەری دەبن لە مێسی و ڕۆناڵدۆیانە تەکیدم یەکێک لەو بینی ئەوان دوانەیە، جا پێمان بڵێ تۆ کامە؟ کاکە بینەری هەموو ئەوەکانم، یاریەکان. نابێتن گشتی دەبێتن ئەم بزانبین تۆ هەندەرێک هەمە هەلبژاردەیش، بەرکۆ مادام حەزت لە بواری وەرزشە و موزیک و ئەو شتانە دەبێت بزانیژین تو کامە هەل. طبعا حەزم لێیە، بەڵام شوێنە شەیەکە زۆر تایبەتە لەکەن من، بەڵام ئەمن پێم باشە لەبەر ئەو فانانی خۆم، ئەو جمهوری خۆم باز نەکەم باشتر. هەندەری مێسی یان ڕۆناڵدۆ؟ پێت خۆشە کامەیان ئەو کاسل مۆندیالی ببە مێسی؟ یعنی کەواتە تۆ هاندەرێ هەلبژاردە ئەرژەنتینای نۆژین، دەیەوێ ئەرژەنتینا ببێتە پاڵەوان. نۆژین، ئەف موزیکاتە تێکەڵ کری بە مۆندیالێ، داهاتوودا تەلبەرە و زێدەتر کار لەسەر وەرزشێ و تێکەڵکردنا موزیکا خۆت گەل وەرزشێ بکەیت؟ بەڵێ طبعا، پێویستە لە هەموو بوارەکان ئەمن وەک میوزیک بتوانم ئیتیمان بە هەموو بوارەکانی ژیان بدەم، ئەوجە بابەتی هونەریە، بابەتی کۆمەڵایەتیە، بابەتی سیاسیە، پێویستە لە هەموو بابەتەکان کار بکەین و کاری جوان پێشکەش. ئەو فێسێنتە بکار ئینان دناوا کلیپا خودا کی بوون؟ زێدە سریاوانە ئەکو سەرنجا بینەران تو بێژێ ڕاکێشن؟ ناتوانم یەکسەر بڵێم ئەو شخصە، ئەو کەسانی کە لە ناوی بەکار هاتووە لە ناو ڤیددیو کلیپەکەم هەموو کەسی تایبەتن و هەموو کەسیش جمهوری تایبەتی هەیە. یەک لەوانە مامۆستا حاجی زاخۆیی. لە ئارێ هۆنەری بە؟ بەڵێ، کاکە دیدار، بەڵێ. دەتوانم بڵێم ئەوانەی کە وەرزشەوانن، هونەرمەندن، شێفن، گۆرانی بێژن یان میوزیکژەنن، هەموو یەک لەبارە خۆی خزمەتێکی جوانیان کردیە و کاری جوانیشیان پێشکەش کردووە. بەلێ نۆژین، کوردستانی زیدەتر نوکە بێژین موزیکژەن پاڵپشتیە وەرزشێ دکەن، دوێ هەنگاوێ چاوە دبینی؟ ئەو هەنگاوی چۆن دەبینی تێکەڵکردنی موزیک لە کوردستانیش لەگەڵ پاڵەوانتی ئەوها گەورە و هەنگاونان وەکو وڵاتەکانی جیهان؟ بەڵێ، بە قەناعەتی خۆم زۆرە. زۆر نە؟ زۆر زۆرە، چونکە ئەمە لە سەردەمە چینە پێشکەوتنێکی یەکجار گەورە کە لە کوردستان ڕوویدا، ئەوەش یەک لەو پێشکەوتنانە کە لە بواری میوزیکە، ئەو ماوەی ئیتیمامەکی باش بە بواری میوزیک هەیە. بەێ. و لێرەوەش دەمەوێت نامێ ئۆشتم لە فکر بچی کە زۆر بەو ڤیددیو کلیپەی زۆر ماندی بووم، کە هاوڕێیان و دۆستان کە زۆر لەگەڵ ماندی بوون، و لێرەوەش دەمێت زۆر سپاسی سپۆنسەرەکانم کەم، ئاماس و ڕوپار گروپ. چێن کلیپاتە چاوە بوون؟ یعنی زۆر بوون یان وەکو تەگوتی تنێ سپۆنسەرە هەفکاریەتە کرد؟ طبعا هەر بەرهەمەکی کاری هونەری پێشکەش دەکەی طبعا خەرجی زۆرە، ئەویش کە لێرە کە باسم کرد زۆر سوپاسی کە ئەو دوو شوێنەی دەکەم کە هاوکارم بوون، کە خەرجیوان لەسەر ئەسۆیوان بوو. نەوژین، تە چ نەسیحەتێک هەیە بۆ گەنجێن کورد بۆی هەنگاونان وەکیتە لە پاڵەوانتێن هوسا گەورە؟ طبعا هەمومان ئەوەی خەونی هەبی و ئامانجی هەبی دەگاتێ، بەڵام ماندیبوونەکی زیاتری دەوێت، زەحمەت نییە، زەحمەتەکە ئەوەیە کە مەسەلەن هەوڵدانی دەوێت، دەبی سەبر سەبر ئەو شتانی کە ئامانجتە و بتەوێ بگێ ئامانجەکەت، دەبی سەبر سەبر هەوڵی دەوێت. زێدەتریا بژین پاڵانتین جیهانی تێکەڵکردنا هونەری ژی تێدا بکارئێنان هینە کوردستان 24 کاری کاتێرەکە تایبەت ژی دانەیە ڕسمکردن و هونەر و وەرزش پێک بە ڕەبتەکە جیهانی هەیە. نۆژین، موزیک بژین تایبەت لە مۆندیالێ کیش موزیکە کو چ جەرەش بیرەتە ناچیتن ئەو مۆندیالە تەسەح کریە؟ ئەوەی زۆر سەرنجی ڕاکیشایمە. ینی ئەو مۆندیالێک کە لە بیرت ناچێ، ئەو موزیکێک کە هەمیشە لە مێشک و فکری تۆدا دەجوڵێتە، موزیکی کامە هونەرمەند بووە؟ دوو میوزیک، کە یەکەم میوزیکم کە لەو ڤیددیو کلیپەی هەیە 97 لە لای خۆمان، یعنی لە ناو کۆمەڵایەتی بە گۆڵ گۆڵ ناسە، گۆڵ گۆڵ، ئالێ ئالێ، وەکە وەکە ئیشەکەیرای، ئەو دوو بەرهەمە میوزیکە زۆر سەرنجی منیان ڕاکیش. نەوژین خالد، موزیکژەنێک کورد، سپاس و ئەڤروکەت گەلمە بۆی پیرۆزە کلیپەتە، سپاس کوتە کلیپە خۆت گەلمەدا هەبەش کری. ئەمەکە کوردستان 24 دڵخۆشین، هیویا سەرکەفتنێ بوو. زۆر سپاس لۆنگۆش، زۆر سپاس دەکەم. زۆر سپاس.